دوێنێ سەرۆکی پەچەدەکە دیارغەریب لە بارەگای پارتەکەیان لە کەرکووک لە کۆبوونەوەیەکدا سەرنجی ڕاکێشایە سەر ڕەوشی سیاسی ئەمڕۆی ناوچەکە و باشووری کوردستان و بەتایبەت هەڵبژاردنەکان و بڕیاری قەدەغەکردنی بەشداری لیستی هیوا لەلایەن کۆمسیۆنەوە. دیارغەریب لە گوتەکانیدا تیشکی خستە سەر ئەو بڕیارە و گوتی لیستی هیوا پێگاتووە لە کۆمەڵێک ڕێکخراو کەسایەتی ناودار و نەتەوەیی کە پەچەدەکە پشتگیری ئەو لیستە دەکات. اما شنگاوێکە بۆ ئەو کەسولانانە کە خاوەن کەرامەتی نەتەوەین بۆ ئەوەی بتوان ئازادانە بیرووڕای خۆیان گوزارش بکەن. ئەوە شیوت کە لەبەر نەبوونی هیوا لە باشووری کوردستان ئەم لیستە دامەزراوە بۆ ئەوەی هیوا بۆ جەماوەری بە شەرەفی کوردستان بگەڕێتەوە. هەر بۆیە دروشمی ئەم لیستە ئەوە بووە کە هیوا لە سەرکەوتن بەنرخترە. لەم چوارچێوەیەشدا ئێمە لەگەڵ ئەو کەسایەتی و ڕێکخراوانەدا هەڵسوکەوتمان کردووە، بەڵام بەداخەوە دوای ئەوەی کە هەموو مەرجەکانی کۆمیسیۆنمان جێبەجێ کرد لە ئامادەکاریە بووین بۆ سەرخستنی پرۆسەی هەڵبژاردن، بەڵام بە بڕیارێکی کۆمیسیۆن لە کۆتایی مانگی ڕابردوودا ئەو بڕیارە دراوە کە موسادەقە لەم لیستە بسەندێتەوە. دیارامەش هەڵوێستێکی نادیموکراتی و نابەجێیە کە خودی ئەو کۆمیسیۆنە دەخاتە ژێر گومانەوە بۆ ئەوەی سەربەخۆی خۆیان لەدەست بدەن. دیارغەریب لە درێژەی وتەکاندا وتی ئێمە بە هەموو شێوەیەك هەوڵ و تێکۆشانمان کردووە سەرۆکی لیستەکەش نەجیبە عومەر بە شێوەیەکی یاسایی ڕێگەی یاسایی گرتووەتە بەر. ئەوەشی گوت چەندە لە ڕاگەیاندنەکانە باس لە سەروەری یاسا و دیموکراتی دەکرێت. گەر لە هەرێمی کوردستاندا یاسا سەروەر بێت، ئەوا ئەوەی دەتوانێت سەر بکەوێت ئێمەین، چونکە خاوەن حەقین و لەو پێناوەشدا هەموو سەرلێدانێک دەکەین. لە کۆتاییدا دیارغەریب وتی بۆ ئەوەی هەڵبژاردنێکی دیموکرات و ئازادانە بەڕێوە بچێت پێویستە هەر کەس خۆی بەرپرسیار ببینێت. لە ئازدیاریکردنی چارەنووسی گەلەکەماندا لە باشووری کوردستان و پێویستە هەموو لایەنێکیش بێدەنگ نەمێنێت. لیستی هیوا بتوانێ بەرنامەیەکی ڕێکوپێک دەواڵە بکا و بشتوانێ لە هەر جێگەیەکە کارێکی وا بکا. وەکو سەرەتا باسم کرد پرۆسەی هەڵبژاردن بکەینە بنەمایەک بۆ هەنگاونان دەمواری گۆڕانکاری لە باشووری کوردستانە. یەک دووەم، سیاسەتی کورد لە سەرئاستی عێراق بە تایبەتی و لە سەرئاستی نەتەوەیی بە گشتیش. لەو چوارچێوە ئەمە لە دوو بوارە کارمان کرد. یەکەم ئامادەکردنی بەرنامەیەک. بەرنامەکە ئامادە بووە بەس لەبەرەوەی کە کۆمیسیۆن کرد لە زۆر جێگا گفتوگۆمان لەسەر کردووە. لە چوارچێوەی ناڕەزایەتیەکان لە دژی ئاستەنکردنی لیستی هیوا لە هەڵبژاردنەکانی هەرێمی کوردستاندا سبەینێ لە شاری هەولێر بڕیاری ئاستەنکردنەکە پرۆتستۆ دەکرێت. بۆ ئەو مەبەستە سبەینێ کاژمێر دەی سەرلەبەیانی لەبەردەم ئۆفیسی کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکان لە هەولێر سەرۆک و کاندیداکانی لیستی هیوا لێدوانێکی ڕۆژنامەوانی دەدەن. لە لێدوانەکەدا هەڵوێستی کۆمیسیۆنی باڵا شەرمەزار دەکرێت، واش چاوەڕوان دەکرێت بۆ پشتگیری لە لیستی هیوا جەماوەرێکی بەرچاو ئامادەی لێدوانەکە بن. بەڵێ بینەرانی بەڕێز بۆ زانیاری زیاتر سەرنووسەری ڕۆژنامەی ڕۆژی وڵات بەڕێز ئەکبەر جاهانگیری لەسەر هێڵی تەلەفۆن لەگەڵماندایە. بەڕێز ئەکبەرم کاتت باش. ئەو کاتتان باش. بەڕێز ئەکبەر، دەکرێت لەسەر چالاکیە پرۆتستۆیەکەی سپەینەتان زانیاری زیاترمان پێڕابگەین. بەڵێ، دیارە لیستی هیوا مافی خۆیەتی کە چالاکیەتی بەو شێوەو کات لەبەرەوەی کۆمەڵێک تاوانی کراوەتە پاڵ کە ڕاستیش تاوانەکان گرانن. بۆ نمونە وەزیری دەوڵەت بۆ کاروباری ئەمی نیشتمانی تاوانی خسۆتە پاڵ لیستی هیوا. دیارە هەر ئاوا بێ وەڵام نابێت پێویستە کات وەڵام بدرێتەوە. دیارە ئێستاش ئاستی وشیاری خەڵک پێشکەوتووە، وەکو سەردەمی بەعش نییە کە شتەکان ئاوا بێ وەڵام دێڵێتەوە. جادە بەرەوە لیستی هیواش دیارە کۆمەڵێک خەڵکی هەیە، جەماوەری هەیە، لەبەرەوە لیستی دروست کردووە. ئەو خەڵک و جەماوەرەش پێویستیان بەوە هەیە کە لێدوانێک بدرێت تاوەکو ئەو تاوانەی کەوا لەلایەن کۆمیسیۆنی باڵا و وەزیری دەوڵەت یانی بەشی ئەمنی ئەوانە ئەو تاوانەیان دروست کردووە. پێویستەکە وەڵامی جەماوەریش بدرێتەوە. ماوەیەک لەمەوبەر ئەوە کرا، یعنی کۆمیسیۆنی باڵا هەڵبژاردنەکانی دواخست. کۆمیسیۆنی باڵا سەرۆکی هەرێم کە پێویستی لە پەرلەمان دەنگدانی بۆ بکرێت ئەوەش هێنایە ناو جەماوەر. لە هەمان کاتیشا سنووری بۆ پروپاگەندە دانا. یعنی کۆمەڵێک تاوان
كمالك كمكري الرويان ده هي شوارة نشانه وبكاليستي هو توانه كتري خرايبال ديار أما نارزاي درسكات يعني تنيا مسألة ليستي هواشنيا ليستي هواش بشيك اللواني كوا نارزاي خلقي درس كردوا ديار أما بيوستي بو هيا كوا رونكرنوي زياتر بكريت أو ليدواني كوا سبيني سعاد ده لحولي أنجام بديت بووية حتى وكو زياتر برز اكبر دعوكاري تان لجماوري باشوري كردستان چيا؟ دعوكاري من اويا مجو كس افوناكات امرو بيوشتكات كجل هلوست لهبت اگر بيت او هلوستش نشان ندات امرو او باخرا بكوين مجو يعني اگر ابت زانين سواء لحل جار مكان كبيوشتا كوميسيون سر بخوبت أمي إيراقي مداخلة كده وكو جارانة وكو سردان ببعثة لبرو أو تجربة دوبارة نبيته ولا إيش سوا أمن مداخلة إيشو كاري هالبجاردن نكاد مداخلة إيشو كاري هريم الكردستان نكاد فيوش تكاد جماور ولا ميها بيت مسألة تانية ليست هوانيا كومالا كواني تر ريداوا كومسيون هالوسي سياسي هيا داسي هالوسي سياسي خوي برداوا لبروش فيوش تكاد جماور حلبتا ولامي ابيت حلبتش لاسيتي وشياري باش دايا جماور ازانيت كا سردني باسشون بوا استش مداخله كلمه تي بوش شوي لاين وزارتي امنيه وا حلبتا جماور ولامي خوي ابيت وكشون الرابردو ولامي هبو لكافي ساشا ولامي ابيت سرنو سري روجنامه روجي ولاد برز اكبر جانجيري سباز بو زانياري كانت ايوارد باش امو هر لم پیونده ده هاولاتی و کسانی سربخول باشوری کردستان ویرای نارضایی لدجی بریارکی کمیسیونی بالای هلبجاردن لدجی لیستی و داوال کمیسیونی بالای هلبجاردنکان دکن که با بریارکی دابچه ده و قدغه لسر لیستکل لاببا لیستی هیوا پیکات و لزور زور کسایتی شورشگیر کسایتی چالاک کسایتی دموکرات کسایتی کوا میجیو کی پاکیان هیا کسایتی اکن کوا ایش بو ملت اکن ریگردن لو کسانا ریگردن لدموکراتیا اما داخوازین لکومیسیونی بالای هر بجاردن او برياري خويا هل بشانيتوا اگر شلي نشانيتوا اما كوميسيونيش واز انين كوميسيونيش دسي هيا لو بريارة نايا سايا اما دوباتيا كمالا او بريارة نايا سايا بريارة كي سياسية من وقنجي باشوري كردستان ام بريارة ببريارة كي نايا سايا انرخينم برای من اما ازمونی دموکراتی باشوری کردستان اخات گمانه و کمیسیونی بالایش که خوی به جهتی که سر به خود آنها ابی او بریارانه قبول نکه که چی حکمتی به حکمتی عراق به حکمتی ترکیه به حزب کانی باشور به حزب دسالات داره کان قبول نکه به هیچ شیوهک لبر اوی اگر اوشته قبول بکه سر بخوی خوی لدست دال اما با وکو روشنبیری اک وکو گنزانی شهری کرکوگ یا خود ولاتا کمان یکو هرهیم باشوری کردستان اما او حلوستا شرمزار اکین و داوال لسرزم ریخراوکانی کمالگای مدنی و سرزم روشنبیران و سرزم ادیبان و سرزم نوسران و هنرمندان و ریخراو دیموکراتی کان اکین که با همو توانه اکین او حلوستا شرمزار بکن پشگیری للیستی هوا بکن اما کاری که ناسایی امیدوارین او بریارا بزرگترین که اتحال بوشیده